وتمان یاسای کاری ڕانەبردووی ڕاگەیاندن، دە زاید ڕەگ زاید جێناوی لکاو، جێناوە لکاوەکان کامانە؟ وتمان کۆمەڵەی سێیەم کۆمەڵەی میم یین یاخود میم یا و نوون، یت نوون، ئات یاخود یێت لەگەڵ نوون. ئەبێ یەکێ لەم جێناوە لکاوانەی لەگەڵا بێت. ئەبێ یەکێ لەم جێناوە لکاوانەی لەگەڵا بێت. ئەگەر ئەو نموونانەی کە لە وانەکانی پێشووە باسمان کردن لە دووبارەیان کەینەوە، بەڵام ئەمجارە بە شێوەی ڕانەبردوو. وتمان کە فرۆشت، کرد، خوارد، لێکردەوە، سەرکەوت، ئەمانە بزانین چۆن ئەکرێن بە کاری ڕانەبردوو. وەکو ئاماژەمان پێیە، کاری ڕانەبردوو یەعنی ئێستا ئەو کارەی کە تۆ هەتە، ئەو چاوگەی کە تۆ هەتە، یاخود ئەو کارە ڕابردووەی کە ئەدرێ بە تۆ لە تاقیکردنەوە پێت ئەوترێ ڕێژەکەی بگۆڕە بۆ ڕانەبردوو. ڕانەبردوو کێوی قاف نییە، ڕانەبردوو یەعنی بیکە بە ئێستا، کە ئەیکەی بە ئێستا و یەکێک لە جێناولکاوەکانی ئەخەیتە سەر، ئیتر خۆتی، بۆنموونە منم، تۆیت، ئەوە، ئەوانە، ئێوەیە، ئێمەیە، هەرکامێک بێت. بەڵام گرنگ ئەوەیە بزانی لە کاری ڕانەبردووە خۆشبەختانە جێناوی لکاو هەمیشە ئەکەوێتە کۆتایی کارەوە. جێناوی لکاو هەمیشە ئەکەوێتە کۆتایی کارەوە. ئەو کارانەی کە نووسیومە و ئاماژەم پێیاون، بۆ نموونە فرۆشت ئەبێ بە دەفرۆشم، کرد ئەبێ بە دەکات، کەسی سێیەمی تاکمان خستووەتە سەری، خوارد دەبێ بە دەخوات، کەسی سێیەمی تاکمان خستووەتە سەری، لێکردەوە، لێدەکەینەوە، لێدەکەینەوە، کەسی یەکەمی کۆمان خستە سەری، سەرکەوت، سەردەکەویت، سەردەکەویت، کەسی دووەمی تاکمان خستووەتە سەری بەو شێوەیە. هەروەها فرۆشت جارێکی تر بە شێوە کەسی سێیەمی تاکیشمان خستووەتە سەری، وتوومانە دەفرۆشێت. دیارە مەبەستێکم هەیە بۆیە ئەمەم دووبارە کردووەتەوە. بۆیە ئەمەم دووبارە کردووەتەوە. بۆ دوو کاریشم هێناوە، هەردووکیان کەسی سێیەمی تاکم خستوونەتە سەر، ئاتم خستوونەتە سەر. مەبەستمە دەفرۆشم کردوشمە بە دەفرۆشێت، دیسان کەسی سێیەمی تاکم خستۆتە سەری، دیارە مەبەستێکم هەیە لەمەیا، دواتر بە تێبینی ئاماژەی پێکەم، بەڵام حەزەکەم لە ئێستاوە بیبینیت بۆ ئەوەی پرسیارت لا دروست بێ و مێشکت ئامادە کەی بۆ ئەو شتەی کە بەتەمام بە تێبینی پێت بڵێم. بەڵێ خوێندکاری چاوگەش. ئەوەی لێرە دیارە لەبەرچاوت ئەم کارانەن، ئەمانەی سەرەوە ڕابردوون، کردوومانن بە ڕانەبردوو. وتمان ڕانەبردوو چییە؟ ڕانەبردوو یانی ئێستا نەبێ بە تەیارە بەلاتەوە. زۆر چاکە. یەکەم تێبینی کە بینووسین، یەکەم تێبینی کە بینووسین دیسان ئەوەیە نیشانەی ڕانەبردووەکە، تێبینی، نیشانەی ڕانەبردوو واتە دە، نیشانەی نیشانەی دەی ڕانەبردوو نیشانەی دەی ڕانەبردوو دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەوە. ئەگەر ئەگەر کارەکە داڕێژراو یان لێکدراو بوو. بۆ دڵنیاییتان کە ئەڵێم داڕێژراو مەبەستم لەو داڕێژراوەیە کە بەهۆی پێشگرەوە داڕێژراو بێت یاخود لێکدراو بێت. نیشانەی دەی ڕانەبردوو دەکەوێتە دوای بەشی یەکەمی کارەوە ئەگەر کارەکە داڕێژراو یان لێکدراو بوو. ئەی ئەگەر سادە بوو هەمیشە ئەکەوێتە سەرەتاوە وەکو لەم سێ چوار کارەیا کە ئەیبینن، دەفرۆشم، دەکات، دەخوات، دەفرۆشێت، چاوتان لێیە کەوتووەتە سەرەتاوە بەڵام لێدەکەینەوە داڕێژراوە ئەها کەوتووەتە دوای بەشی یەکەمی کارەکە، سەردەکەویت لێکدراوە کەوتووەتە دوای بەشی یەکەمی کارەکەوە. دوو نموونەی تریش هەر ئەنووسین وتمان. دادەخەیت دا دەخەیت نیشانەی دەی ڕانەبردووەکە ئەچێتە کوێ؟ دوای بەشێکردنی کارەکەوە ئەڵێن چی؟ ئەڵێن دروست دەکەین، دروست دەکەین لێکدراوە، دیسان ئەویش ئەچێتە دوای بەشی یەکەمی کارەکەوە. بەو جۆرە خوێندکاری چاوگەش تکایە ئاگاداری ئەو حاڵەتە بە. بەڵێ. ئەوەی کە ئاماژەم پێیا وتم ئەمەوێ پرسیارێکت لا دروست بێ و بۆی مێشکت ئامادە بێ بۆی دوای بە تێبینیەکە پێت بڵێم ئەم ئاتویەتەیە. تەبعەن ئاتویەت هەردووکیان ئاتویەت هەردووکیان جێناوی کاون بۆ کەسی سێیەمی تاک. بەڵام پرسیارەکە لێرەیە چ کاتێک تۆ at بەکارهێنی چ کاتێک یەت بەکارهێنی چونکە ئەمە دڵنیابن چەند ساڵێک لە پرسیاری وزاریا هاتووەتەوە لە پرسیاری وزاریا هاتووەتەوە بۆچی بۆنمونە وتویەتی بۆنمونە لە کاری دەکات بۆچی جێناوی لکاوی کەسی سێیەمی تاک at ی وەرگرتووە یاخود دەفرۆشێت بۆچی جێناوی لکاوی کەسی سێیەمی تاک yet ی وەرگرتووە؟ تەبعەن لە هەڵبژاردنەکانا وەڵامەکەی یاویتەتێ تۆ ئەبێ بیناسیتەوە و بیزانی بۆیە ئەمیش بە تێبینیەک ئاماژەی پێ ئەکەین و پێت ئەڵێم تێبینی ئەگەر ڕەگی کارەکە ئەگەر ڕەگی کارەکە کۆتایی بە پیتی بزوێنی چی و چی؟ پیتی بزوێنی ئە واتە بزوێنی کورت یاخود چی وۆ یان وۆ هاتبوو هاتبوو لەم کاتەدا جێناوی لکاوی کەسی سێیەمی تاک چی بەکارهێنی؟ at بەکاردەهێنی. چی بەکاردەهێنی؟ at بەکاردەهێنی. جێناوی لکاوی کەسی سێیەمی تاک at بەکاردەهێنین. بەم جۆرە بەکار دەهێنین. زۆر چاکە. وەکو چی؟ با دوو چاوگ بنووسین بۆ نمونە ئەڵێن خواردن بردن با کردنیش دووبارە بکەینەوە با لەبەر چاوتان بێت باش خواردن چۆن ڕەنگەکەی وەرەگری وەکو پێم وتی ئەڵێم ئەیکەی بەکاری ڕانەبردوو کاری ڕانەبردوو وتمان تەیارە نییە هەر نازانی نازانی ڕانەبردوو یعنی چی من ئەڵێم بیکە بە ئێستا بیکە بە ئێستا و خۆت بکەری بە خواردن ئەڵێی دەخۆم جارێ ئەمانەوێ ڕێگەکە بدۆزینەوە ئەڵێین دەخۆم بردن بیکە بە ئێستا و خۆت بکەری بە دەبەم کردن بیکە بە ئێستا و خۆت بکەری بە دەکەم ئەم سێ کارە با ڕەگەکانیان وەرگرین بەلابردنی دە و میم بەلابردنی دە و میم ڕەگەکان وەرەگرین ئێستا کەواتە ڕەگی ئەم سێ کارە چی و چییە؟ ڕەگی خواردن خۆیە، ڕەگی بردن بەیە، ڕەگی کردن کەیە. زۆر چاکە. ئەم سێ کارە کاری تریشمان هەیە لەم جۆرە بەڵام ئەم سیانەمان بە نموونە وەرگرتووە. کۆتایان بە چی هاتووە؟ خواردن ڕەگەکەی خۆیە کۆتایی بە پیتی وۆ هاتووە. بردن بەیە کۆتایی بە بزوێنی کورت هاتووە ئە. کردن کەیە کۆتایی بە پیتی بزوێنی کورت هاتووە ئە. ئەمانە کاتێک ئەیانکەین بە کاری ڕانەبردوو جێناوی لکاوی کەسی سێیەمی تاکیان ئەخەینە پاڵ at وەرەگرێ بۆنموونە ئەڵێن چی؟ دەخوات. دەبات. دەکات. دەکات. لەوانەیە پرسیار بکەی بڵێی چۆن ئەبێ لێرەیا وۆیە لێرەیا بووە بە واو تەعەن خوێندکاری بەڕێز خۆتەزانی دوو پیتی بزوێن بە دوای یەکا نایەن دوو پیتی بزوێن بە دوای یەکا نایەن ناکرێ بڵێن دەخوات ئەمە زمانی کوردی ئەم هەڵەیە قبوڵ ناکا ئەی کاتێکیش at مان خستە سەر ڕەگی بردن کە بەیە ئەی کوا بزوێنەکە؟ خۆ ناکرێ بڵێین دەبە ئات شتی وا هەڵەیە ئەڵێین دەبات بزوێنەکە نامێنێ لە کردنەکەشا کە بە هەمان شێوە بزوێنە کورتەکە نامێنێ ئەبێ بە دەکات. ئەم تێبینیە زۆر جەوهەری و زۆر گرنگ و زۆر ستراتیجیە زۆر زۆر گرنگە چونکە ئەمە شتێکی زۆر ئاسانە کە ئەڵێم گرنگە مانای ئەوە نییە گرانە و قورسە. ئەڵێم زۆر ئاسانە بەڵام زۆر گرنگە. ئەمە نیعمەتێکە offer ێکە بۆ خوێندکار کە لە تاقیکردنەوە بۆی یەتەوە و دوو نمرەی مسۆگەری تیایە. بەڵام غەیری بزوێن وۆ چی وەرەگرێ؟ یەت وەرەگرێ. ئێستا بۆ نموونە ئەڵێن چی؟ کڕین، دەکڕم، ئا ڕەگی کڕین بۆ نموونە کڕ وایە. ناکرێ بڵێین دەکڕات، ئەڵێین دەکڕێت وایە. هێنان ڕەگەکەی هێن ئەڵێین دەهێنێت. دەهێنێت. ئەمە بۆچی؟ ئەمە بۆی بزانی ئەگەر بزوێن و وۆ نەبوو پیتەکانی تر بوون واتە ڕەگ کۆتایی بە پیتێکی تر هاتبوو چی وەرەگرێ جێناوی لکاوی جێناوی لکاوی کەسی سێیەمی تاک یەت وەرەگرێ بەڵام ئەگەر بە بزوێن و وۆ کۆتایی هاتبوو چی وەرەگرێ ئات وەر ئەگرێت پرسیارێکی گرنگی تاقیکردنەوەیە زۆر جار پرسیارەکە بۆ نموونە ئەڵێ بۆچی لە ڕستەیەدا بۆ نموونە گەر ئەمە لە ڕستەیەکا بێ ئەڵێن خانووەکە دەکڕێت جێناویلکاوی ئاتی بەکار نەهێناوە یان بۆچی یەتی بەکار هێناوە یان بۆچی مناڵەکە نان دەخوات بۆچی ئاتی بەکار هێناوە چونکە تۆ ئەڵێی لەبەرەوە ڕەگی کارەکە کۆتایی بە پیتی بزوێنی وۆ هاتووە. ئەگەر دەبات بێ ئەڵێی کۆتایی بە پیتی بزوێنی ئە واتە بزوێنی کورت هاتووە بۆیە ئەمە بەو جۆرە ئەم تێبینیە زۆر گرنگە پێم باش بوو کە تۆزێ لەسەری بوەستم جا خۆشحاڵ ئەبم ئەگەر مێشکتان ئامادە کردبێ بۆ ئەو تێبینیە گرنگەی کە ئاماژەم پێیە. خوێندکاری چاوگەش تێبینێکی ترمان هەیە لە کرمانجی ژوورودا تێبینێکی ترمان هەیە لە کرمانجی ژوورودا وەکو لە وانەی پێشوە ئاماژەم مایە وتمان ئێمە لە بەم شێوەزارەی کە خۆمان قسەکەین کرمانجی خواروو نیشانێکی دیاریکراومان نییە بیخەینە سەر کارەکە کاتی ئێستا و داهاتوومان بۆ دیاریکە ئیلا مەگەر کەی لە ڕستەکەیا بە وشەیەک ئاماژەی بەینێ بۆ نموونە بڵێین سبەینێ، هەفتەی داهاتوو، سەعاتێکی تر، تۆزێکی تر، کەمێکی تر، چەند خولەکێکی تر، بەو جۆرە ئەبێ ئێمە ئاماژە بەین بە داهاتوو بزانین ڕستەکەمان یاخود کارەکەمان کارێکی ڕانەبردووە بۆ داهاتوو. بەڵام لە کرمانجی ژووروە ئەم گرێی بۆ کردووینەتەوە. ئەم گرێ کوێرەیەمان بۆ کراوەتەوە زۆر بە ئاسانی بەهۆی نیشانە نیشانەکانەوە واتە نیشانەمان هەیە بۆ ڕانەبردوو دەمی ئێستا نیشانەشمان هەیە بۆ ڕانەبردوو دەمی داهاتوو ئەتوانین بزانین کە ئەم کارە بۆ دەمی ئەم کارە ڕانەبردووە بۆ دەمی ئێستایە یان بۆ دەمی داهاتوو بۆ دەمی ئێستایە یان بۆ دەمی داهاتوو بۆ نمونە با تێبینیەکە بنووسین تێبینی لە کرمانجی ژوورودا لە کرمانجی ژوورودا نیشانەی ڕانەبردوو بۆ دەمی ئێستا نیشانەی ڕانەبردوو بۆ دەمی ئێستا چی بەکار دەهێنین؟ د بەکار دەهێنین. د بەکار دەهێنین. لە جیاتی د تەبعەن چی بەکار دەهێنین؟ د بەکار دەهێنین. وەکو چی؟ بۆ نمونە ئێمە ئەڵێین دەچم. لە کرمانجی خوارووە ئێمە ئەڵێین دەچم بەڵام کاتێک کە ئەیکەین بە کرمانجی ژووروو شێوەی بادینی با بڵێین ئەوان ئەڵێن دچم ئەڵێن چی دچم دەچم لای ئێمە بۆ ئێستا بۆ داهاتووشە بەڵام لای ئەوان کاتێک ئەڵێی دچم یعنی ئێستا یعنی ئێستا ئێ بەشێکی تری تێبینیەکە بەڵام بۆ دەمی داهاتوو بەڵام بۆ دەمی داهاتوو چی بەکارهێنن دێ بەکاردەهێنن دێ بەکاردەهێنرێت یاخود بەکاردەهێنین دێ. بەکاردەهێنین. دێ بەکاردەهێنین وەکو چی؟ وەکو ئەز دێچم، ئەز دێچم. ئەو چیرۆک دێنڤیسە، دێ نڤی سە. ئەو چیرۆک دێنڤیسە یاخود ئەز دێچم. کەواتە جیاوازی نێوان بۆنمونە ئەز دچم لەگەڵ ئەز دێچم هەردووکیان ڕانەبردوون، بەڵام ئەمەیان بۆ دەمی ئێستایە ئەمەیان بۆ دەمی داهاتووە. ئەمە یەکێکی تر لە تێبینیە گرنگە ئاسانەکان، ئاسان بەڵام گرنگ بۆچی؟ بۆ کاری ڕانەبردووی ڕاگەیاندن. تێبینیەکی ترمان هەیە بە هەمان شێوەی ڕابردووی ڕاگەیاندن، بۆ ڕانەبردووی ڕاگەیاندنیش هەمان تێبینیمان هەیە، ئەڵێن تێبینی کاری ڕانەبردووی ڕاگەیاندن، کاری ڕانەبردووی ڕاگەیاندن بەهۆی چیەوە دەکرێ بە نەرێ؟ بەهۆی ناوە دەکرێ بە نەرێ. نا بەهۆی ناوە دەکرێت بە نەرێ. واتە هەمیشە دە دەگۆڕین بۆچی؟ بۆ نا. هەمیشە دە دەگۆڕین بۆچی؟ بۆ نا. بۆ نموونە ئەڵێن چی؟ دەچم. دادەنیشم. سەردەخەیت. سەر دەخەیت. ئەگەر ئەمانە بکەین بە نەرێ، ئەگەر ئەمانە بکەین بە نەرێ، ئەڵێن چی؟ دەچم ئەبێ بە ناچم. ها دەکە ئەبێ بە نا. ناچم. دادەنیشم ئەبێ بە چی؟ دا نانیشم. ئەبێ بە چی؟ ئەبێ بە دا نانیشم. بەڵێ سەر دەخەیت ئەبێ بە سەر ناخەیت. ئەبێ بە چی؟ سەر ناخەیت. کەواتە خوێندکاری چاوگەش ئاگادار بە چۆن ئەکرێ بە نەرێ. ئەمە سادەیە شوێنی دەکەی گرتووەتەوە، دیسانەوە لە ناسادەکەشا بە هەمان شێوە دەکە لە کوێ بوو ئەویش نیشانەی نەرێکە ئەچێتە ئەوێ. لێرە دەکە دوای بەشی یەکەمی کارە، لێرەش دوای بەشی یەکەمی کارە، ئەمان دوای بەشی یەکەمی کارە، بە هەمان شێوە ئەمەش دوای بەشی یەکەمی کارە. بەڵێ تێبینی یەک من بە تێبینی نازانم بۆ بابەتەکە بەڵام شتێکی گشتیە حەزەکەم خوێندکار بیزانێت چونکە من زۆر جار ئەو پرسیارم ڕووبەڕوو بووەتەوە لەلایەن خوێندکارەوە پرسیارەکە مامۆستا چۆن من نیشانەی دەی ڕانەبردوو و نیشانەی دەی ڕابردوو لە یەک جیا بکەمەوە تەبعەن بەر لەوەی من ئەو تێبینیەی پێ بڵێم یاخود ئەو تەکنیکەی فێرکەم کە چۆن ئەو دوانە بکە پێی ئەڵێم خوێندکاری بووی خۆشەویست ڕابردوو ڕابردوو ڕانەبردوو ڕانەبردووە. ڕابردوو یەعنی ڕابردوو و تێپەڕیوە کاتەکەی ڕۆشتووە بەسەر چووە. دەچوو دەچوو کەی؟ دوێنێ، پێرێ، پار، پێرار. بەڵام دەچم ڕانەبردووە یان ئێستایە یان داهاتووە. کەواتە تۆ ئەبێ لە ڕووی واتاوە چونکە تۆ قسەکەرێکی ئاساییت ئەمەی کە بە ئینگلیزی پێت ئەوترێ native speaker تۆ قسەکەرێکی ئاسایی زمانەکەی خۆتی تۆ ناکرێ بێی بە یەعنی دەیە کە بینی لێت تێک بچێ زۆر جار خوێندکار کە هەر دەی بینی یەکسەر ڕێ ڕانەبردووە ئێ کاکە ئێمە دەمان هەیە بۆ ڕابردوو دەشمان هەیە بۆ ڕانەبردوو کە ئەڵێم ڕابردوو مەبەستم لە ڕابردووی بەردەوامە. تۆ ئەبێ بە پێی واتا و بە پێی کاتەکە ئەم دوانە لە یەک جیا بکەیتەوە. بەڵام اضعف الایمان، بەڵام اضعف الایمان کە هەر نەتزانی نەتزانی سەیری ئەم تەکنیکە بکە کە من پێت ئەڵێم. با بیکەم بە تێبینی قەیناکە. تێبینی. بۆ جیاکردنەوەی. بۆ جیاکردنەوەی دەی نیشانەی ڕابردووی بەردەوام. بۆ جیاکردنەوەی دەی نیشانەی ڕابردووی بەردەوام لە دەی نیشانەی ڕانەبردوو دەی نیشانەی ڕانەبردوو نیشانەکە لادەبەین. دەی نیشانەکە لادەبەین. دەی نیشانەکە دەی نیشانەکە لادەبەین. جارێکی تر دووبارە یەکەمەوە بۆ جیاکردنەوەی دەی نیشانەی ڕابردووی بەردەوام لە دەی نیشانەی ڕانەبردوو چیەکەین دەی نیشانەکە لا دەبەین دەی نیشانەکە لا دەبەین ئەگەر واتای کارەکە تێکچوو، ئەگەر واتای کارەکە تێکچوو ئەوا نیشانەی نیشانەی ڕانەبردووە بەڵام ئەگەر واتاکەی تێک نەچوو ئەوا نیشانەی ڕابردووی بەردەوامە. ئەوا نیشانەی ڕابردووی بەردەوامە. وەکو چی؟ دووکار وەرەگرین بۆنمونە دەچوو لەگەڵ تەمەنەوە ڕابردوو ڕابردووە بەردەوامەکەیەتی ئەیکەین بە ڕانەبردووە بێ بە دەچم هەروەها دەفرۆشت دەفرۆشت ئەڵێن چی؟ دەفرۆشم. خۆتان ئەزانن ڕانەبردووە بێ جێناوی لکاوی پێوە بێ. باش با بێین ئەم نیشانانە لابەین. دەچوو دەکە لابەین، دەچم دەکە لابەین. دەچوو کاتێک دەکە لابەین چوو ئەمێنێتەوە، چوو واتای هەیە، واتاکەی تێک نەچووە. بەڵام دەچم کاتێک دەکە لابەین ئەبێ بە چم، واتایەکی نییە، هەر کار نییە ئەسڵەن، واتاکەی لە دەسەیە. کەواتە بەوەیە جیایەکەیتەوە. ئەگەر لات برد و واتای کارەکە سەلامەت بوو هیچی لێ نەهات، ئەوە ئەو دەیە نیشانەی ڕابردووی بەردەوامە. بەڵام ئەگەر لات برد و واتای کارەکەی تێکگا، ئەوە چییە؟ ئەوە ئەو دەیە نیشانەی ڕانەبردووە. دەفرۆشت، دەکە لاباڵین فرۆشت، هیچ نەگۆڕا. بەڵام دەفرۆشم، کە دەکە لابەین ئەڵێین فرۆشم، ئەمە هەڵەیە نابێت. کەواتە واتاکە تێکئەچێ، کارەکە واتاکەی لەدەسەیە. بۆیە بەهۆی ئەمەوە ئێمە ئەتوانین یان تۆی خوێندکار ئەتوانی نیشانەی دەی ڕابردووی بەردەوام لە نیشانەی دەی ڕانەبردوو جیا بکەیتەوە. کۆتا تێبینی خوێندکاری چاوگەش، کۆتا تێبینی کە هەمانە کۆتا تێبینی کە هەمانە ئەڵێن چی؟ کاری ڕانەبردوو یاخود ڕێژەی ڕانەبردوو بەم شێوەیە دەکرێت بە بکەر نادیار. بەم شێوەیە دەکرێت بە بکەر نادیار. چۆن دەکرێت بە بکەر نادیار؟ تاوان ئێمە یاسایەکمان هەبوو بۆ ڕانەبردوو ئەمانوت دە زایدەن ڕەگ زایدەن جێناوی لکاو وایە؟ کە تۆ جێناوی لکاوت دانا یەعنی بکەر هەیە بەس ئێمە ئەڵێین بکەر نادیار کەواتە جێناوە لکاوەکە لابەین چ نیشانەیەکی ئەخەینە سەر رێ چ نیشانەیەکی ئەخەینە سەر رێ کەواتە جیاوازیەکەی چیە لەگەڵ ڕابردووی بکەر نادیارە ئەو ئەمانوت ڕەگ زایدەن را بەس ئەم ئەڵێین دە زایدەن ڕەگ وەکو خۆی دایانەنێینەوە چونکە کاری ڕانەبردوو بەم جۆرە دروست ئەکرێت دە ڕەگ جێناوی لکاو بەس ئێمە هاتوین دە و ڕەگەکە دانینەوە تەنها جێناوەلکاوەکە لابەین جێناوەلکاوەکەشمان لابرد ئەی چی ئەخەینە شوێنی رێ ئەخەینە شوێنی رێ ئەخەینە شوێنی بۆ نمونە ئەڵێن چی ئەڵێن دەفرۆشرێ دەفرۆشرێ. دەخوێنرێ دەخوێن رێ ئەڵێین دەخوێنرێ دەنووسرێ بەداخەوە کەناڵەکانی ڕاگەیاندن بەبێ گوێدانە هیچ یاسا و ڕێسایەکی زمانی کوردی کەوتوونەتە وێزەی ئەم زمانە بە ئارەزووی خۆیان تێک و پێکی ئەم بەسەر یەکە حەزەکەم گوێیان لە دەنگم بێ لە خۆیانەوە پیتی د زیا ئەکەن بۆ نیشانەی بکەر نادیار ئەڵێن چی دەنووسرێ دەنووسرێ بەداخەوە وەکو ئاماژەم پێیا بۆ نموونە گەر لە دەخوێنرێیە کەناڵەکانی ڕاگەیاندن ئەڵێن دەخوێندرێ دەسووتێندرێ دەخوێندرێ ئەم پیتی دالە چییە؟ یاساکە رێیە ئەم دالەتان لە کوێوە هێناوە؟ ئەم پیتی دێ لە کوێوە ئەهێنن؟ حەزەکەم ئەم دەنگەم بگا پێیان بۆی جارێکی تر ڕێزم بۆیان نابەرپرسانە دەستکاری یاسا و ڕێساکانی زمانی کوردی نەکەن. با نمونەیەکیش بێنینەوە، نمونەیەک لە ڕستەیە، بۆ نمونە ئەڵێن چی؟ وانەکە دەخوێنرێ. وانەکە دەخوێن رێ. کای ڕستەکە دەستنیشان بکە و ڕێژەکەی چییە؟ ئەڵێین دەخوێنرێ، دەخوێنرێ. کاری ڕانەبردووی بکەر نادیاری ڕاگەیاندنە. بەڵێ بەم شێوەیە خوێندکاری چاوگەش کۆتاییمان هێنا بە بابەتی شێوازی ڕێژەی ڕاگەیاندن بە خێرایی دووبارە یەکەمەوە شێوازی ڕێژەی ڕاگەیاندن ڕابردووی هەیە و ڕانەبردووی هەیە ڕابردووەکەی چوار جۆرە یاخود چوار دەمە، ڕابردووی نزیک بە لابردنی نونی چاوگ دروست ئەبێ واتە قەدەکەی و ڕابردووی دوور قەد وەرەگریت و بووی ئەخەیتە سەر، ڕابردووی تەواو قەد وەرەگریت و وە ئەچێتە سەری کە جۆرەکانیمان باس کرد، بەردەوامەکەشی قەدەکە وەرەگری دەی ئەخەیتە پێش. جا ڕابردووەکەی بەهۆی نەوە ئەکرێ بە نەرێ، بکەر نادیارەکەشی ئەڵێین چی؟ ئەڵێین ڕەگ زائیدەن رای ئەخەینە سەر و ئینجا نیشانەی ڕابردووەکانیشی بۆ دائەنێین. ڕانەبردووەکەشی زۆر ئاسانە، یاساکەی دە زائید ڕەگ زائید جێناوی لکاو، کام جێناوە لکاوانە؟ جێناوە لکاوەکانی کۆمەڵەی سێیەم، میمی، نیت، نوون، ئات و یەت، نوون. بەڵێ چ کاتێک ئات بەکاری هێنین؟ ئەگەر ڕەگی کارەکە کۆتایی بە پیتی بزوێنی، بزوێنی کورت یاخود وۆ هاتبوو، تر ئەوانی تریش پیتەکانی تر هەمووی یەتی بۆ بەکارێنین. ئەی بەچی ئەکرێ بە نێرێ؟ ئەڵێین بەهۆی ناوە ئەکرێ بە نێرێ، هەمیشە دە ئەگۆڕین بۆ نا. ئەی چۆن ئەکرێ بە بکەر نادیار؟ وەکو لەبەرچاوتە بەم جۆرەش ئەکرێ بە بکەر نادیار، ئەڵێین دە زایدەن ڕەنگ زایدەن چی؟ زایدەن رێ. هیوادارم توانیبێتم سوودێکتان پێ بگەیەنم و بەهیوای سوود بینین.